حکومەتی هەرێم پلانی پاراستن و هاتوچۆی لە ڕۆژانی دەنگداندا لە هەرێم ڕاگەیاند و باپی پلانەکە بێت لە ڕۆژی پێنجشەممە و شەممەدا هاتوچۆ لە نێوان شارەکاندا قەدەغە دەکرێت و گەشتکردنیش لە ڕێگەی فڕۆکەخانەکانەوە لە کاتژمێر 12ی شەوی هەینی تا 12ی شەوی ڕۆژی شەممە ڕادەوەستێ و سەرجەم بنکەکانی دەنگدانیش لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەپارێزێن. لەماوەی بانگەشەی هەڵبژاردنی پەرلەماندا پارتی و یەکێتی بە ئاشکرا و دژی یاساکانی کۆمیسیۆن لە ناو پێشمەرگە و هێزە ئەمنیەکاندا بانگەشیان بۆ لیستەکانیان کرد. بە پێی زانیارییەکانیش فشاریان لە هێزە ئەمنیەکان و پێشمەرگە کردووە دەنگ بە چ لایەنێک بدەن. بەڵام وەزیری ناوخۆی حکوومەتی هەرێمیش کاوکات وەزیری پێشمەرگەی بۆ وەکالەت ئاماژە بۆ دەکات هێزە ئەمنیەکان ئازادن دەنگ بە چ لایەنێک دەدەن. مو پارێزگاکان ئامادەن بۆ دەستپێکردنی هەڵبژاردن و پلانی ئەمنی ڕێکوپێک دایان ناوە لە هەر پارێزگایەک. بۆیە داوا لە هاوڵاتیانی بەرێز دەکەین تا پێیان بکرێت بەشداری لە هەڵبژاردن بکەن. ئێمە وەکو دەستگا ئەمنیەکان بێلایەنین و بە یەک شێوە تەعامل لەگەل هەموو لایەنەکان دەکەین و هەر ئەندامبکی دەستگا ئەمنیەکان ئازادە دەنگ بە چ جیهەتێک بدا کەس ناتوانێت فەرزی لەسەر بکە دەنگ بەلایەنێک بدا. تا ئێستا بنکەی تایبەت بە دەنگدانی بەرپرسان و پلەباڵەکان دیاری نەکراوە و ئەوانیش دەبێت وەک هاوڵاتیان لە بنکەکانی گشتی دەنگ بدەن و بەرپرسانی کۆمیسیۆنیش داوای بنکەیەکیان کردووە بۆ هەولێر، بەڵام تا ئێستا ڕەزامەندی نەدراوە. هەرچی ئاوارە و ئەو هاوڵاتیانەی کە لە باشوور و ناوەڕاستی عێراقەوە هاتوون لە هەرێم بنکەی تایبەتیان بۆ کراوەتەوە. سەرۆکی دەستەی هەڵبژاردنەکانی هەرێمیش دەڵێت هەموو ئامادەکاریەکان کراوە لەسەر ئاستی هەرێم نزیکەی 1600 بنکەی دەنگدان هەیە کە نزیکەی 6000 ناوەندی دەنگدانی تێدایە بە شێوەیەکی گشتی. لەسەر ئاستی هەرێمی کوردستان کۆی گشتی ژمارەی بنکەکانی دەنگدان وەک ناوەندی دەنگدان زیاتر نزیکەی 1600 بنکەی دەنگدانمانە بێت کە نزیکەی 6000 ناوەندی دەنگدانیانە بێت. ئەمە تەبعی دەنگدانی گشتی تایبەت، دەنگدانی ئاوارە و ڕاگیۆزراوەکان، دەنگدانی سجنەکان بە کشێوەیەکی گشتی هەمووی دەگرێت. لە هەرێمی کوردستان 3,940,000 کەس مافی دەنگدانیانەیە و لەو ژمارەیەش 2,150,000 کەس بەشداریان لە سیستەمی بایۆمەتری دەنگداندا کردووە. دەنگدانیش لە دوو ڕۆژدا ئەنجام دەدرێت بە جۆرێک دەی ئایار پرۆسەی دەنگدانی تایبەت و 12 مانگیش پرۆسەی دەنگدانی گشتی بەڕێوە دەچێت. هێرش قادرێن ئارتی هەولێر.